بەم شێوەیە عەرەبە هاوردەکان بە پاڵپشتی بە شەکلێزەکانی عێراق هەڵدەکوتنە سەر گوندە کوردنشینەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان و داگیریان دەکەن. ئەم هەوڵانە لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر بەردەوامن و کەسیش نییە بەرگری لەم هاوڵاتیە کوردانە بکات. پەڕلەمانی کوردستان لە ڕێگەی نووسینگەکانی لە دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان راپۆرتێک لە سەر داگیرکاریەکان ئامادە دەکات و دوای تەواوبوونی راپۆرتەکە دەدەنە پەڕلەمانی عێراق. ئەم ئەندامەی لیژنەی ناوچە کوردستانیەکان فراوانبوونی لێشاوی داگیرکاری و تەعریبکردنی ناوچە کوردستانیەکان دەگەڕێنێتەوە بۆ نزیکی کاتی سەرژمێری و هەڵبژارنی ئەنجومەنی پارێزگاکان. ئەم کردەوە تەعریبکردنش ئامانجی لە دواوەیە، ئامانجی یەکەمیش کەمکردنەوەی نفوسی کوردە لەو ناوچانە بەتایبەتی بۆ ئەوەی کە زەرەرێک بگەین بە نفوسی کورد، چونکە لە یاخود بڵین حکومەتی عێراق بەتەمایە لە ساڵی 2020 سەرژمێری ئەنجام بدا لە تەواوی عێراق. ئەمەش دەبێت ئەم کردوانی ئێستاش دەبێتە هۆی کەمکردنەوەی ژمارەی کورد لەو ناوچانە. و خاڵێکی تریش کە دەکرێت لە باسی بکەین، ئێستا نزیک بوونەوەتەوە لە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان کە دیسانەوە ئەم کردوانش بۆ ئەوەی نفوسی کورد کەمکەم بەتایبەتی لە کەرکووک. لیژنەی ناوچە کوردستانەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان بۆ ڕێگری لە تەعریب و داگیرکاری و جێبەجێکردنی مادەی 140 دەچنە بەغدا. کاتی چوونی ئەو لیژنەیە دیار نییە. لیژنەکە جێبەجێکردنی مادەی 140 و سەرژمێری بە تاکە چارەسەر دەزانێت و دەژڵێت بەشێک لەو ڕووداوانە هۆکاری سیاسین و دوای گفتوگۆی نێوانەولێر و بەغدا دەکەن. ئێمە لەگەڵ ئەو کەسیاتێ بەڕێزانی کە پێش ئێمە لەو ناوچە کوردستانەکان کاریان کردووە و هەروەها لەگەڵ نووسینگە و هەروەها ئەو دەستەیە کە دامەزرابوون بەردەوام لە گفتوگۆ و کۆبوونەوە و چاوپێکەوتنین تاوکو زانیاری زیاتر لەوان وەرگین و زیاتر ورد بینەوە لە هەموو سێکتەرەکانی ئەو ناوچانە تاکو بگەینە ئەنجامی ئەوەی کە چ هەنگاوێک و چ کارێک باشە. لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبەرەوە کورد و بەشێک لە پێکاتەکانی سنووری ناوچە کوردستانەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان لەلایەن عەرەبە هاوردەکانەوە زەویەکانیان داگیر دەکات. لەلایەکی دیکەشەوە چەکدارانی داعش ڕەشەی کوشتن و سوتانی زەویە کوشتوکاڵی و زەکاتیان لێ دەکات. لەو نێوانەش داوای گەڕانەوەی پێشمەرگە دەکەن کە تاکەوەکار دەزانن بۆ پاراستنی تەواوی پێکاتەکان. خۆشمەن ساڵق کوردستان 24 هەولێر.